بکاتەوە. زانی کێشەکەمان چییە؟ ئەمە زۆرێک لە خەڵکی دەگرێتەوە. ئێستا من 10 خوتبە بدەم، 10 محازەرە بدەم، 10 وتار بدەم، غەڵەت نەکەم، کەس باسی ناکە. بەس لە وتارەکە یەک غەڵەتێ بکەم لە بازاڕە بڵاو بۆتەوە. ها ئەمڕۆ ئاوای کرد لە نوێژەکە بەخوا لە جاتی چوار ڕکات سێ ڕکاتی کرد سەلامی دایەوە. ئەمە خەتەرێکە، ئەمە ئینسانی فێڵباز و فاشلە. 10 قسەی باش دەکەم، ئەڵێم کاک فڵان کەس پیاوێکی چاکە و لە خوا ترسە و 10 وەسفی چاکێکم، 10 وەسف، بەڵام لە یانزەیەم جار ئەڵێم بەخوا تۆزێ ڕەزیلە، ئەو یانزەی بۆ ڕاتەوە بەس 10 خاڵەکەی تری بۆ ناڕاتەوە. ناڵێ ئەم پیاوە بەخوا مەدحی کردی، 10 وشەی باشی بۆ تۆ وت، 10 مەدحی کردی، یەک زەمێکی کردی، بەس زەمەکە ئەڕاتەوە. ئەمە خەڵکی زۆربەی خەڵکی ئەمەیە. خوایە پەنا دەگرم بە تۆ، منیش دەڵێم وەک پێغەمبەری خوا صلی الله علیه و سلم، خوایە پەنا دەگرم بە تۆ لە خەڵکی فێڵباز کە قەت چاکە بۆ خۆ چاکەت باس ناکەن، بەس خراپەت باسەکەن و حەیاش دەبەن و شەرمەزاریش دەکەن. ئەگەر کەسێک خوا بکە غەڵەتێ بکە تەواو کۆتایی پێ دێن. باسکردن ئەذاعها بڵاوکردنەوە فڵان کەس غەڵەتی کرد، وای کرد، وای کرد، ئەزان فڵان کەس ئەمڕۆ ئاوای کرد. ئەی برا ئینسان تۆزێ وەفای هەبێ، تۆزێ ئیمانی هەبێ، تۆزێ تەقوای هەبێ. ولا تجسسوا، خوای گەورە دەفەرمێ جاسوسی مەکەن. جاسوسی چییە؟ ئەمە جاسوسیە. جاسوسیە ئەن یتبع، ئەوەیە ئەمە تعریفی جاسوسیە، ئەن یتبع الرجل عورة أخيه، ئەوەیە کە بەدوای عەیب و عاری خەڵکا بگەڕی. ئێستا قسەیە غەڵەت بکەم ڕێک لە بازاڕە بڵاوێکن، ناو شارە بڵاوێکن، بەس ئەگەر چاکە باس بکەم دوا قسە باس چاکەکەم کەس باسی ناکات. بۆ نمونە مەبەستمانەوەی ئەمە سیفەتی ئینسانی خراپە، هەر کەسێک ئەو سیفەتی تیابێ ئەوە ئینسانێکی خراپە، پەنا ئەگرم بەخوای گەورە لێی. با ئێمەش لەو کەسانە نەبین کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم یەکەم شتێ پەنای گرتووە بە خوای گەورە لەو جۆرە کەسانە کە چاکە باس ناکەن و خراپە باسەکەن. و دووەمیش فەرمووی ئەوانە فێڵبازن، سیفەتی کوردوەتەنی ڕێویان تیایە، بەس بە دوای عەیب و عاری خەڵکا گەڕێن، بەس ئیشیان ئەوەیە غەڵەتێ بکە و بڵاوی کەنەوە. یە وەڵا برا خۆ مەلایکە نین، هەمومان غەڵەتەکەین، بەخوا خۆمان غەڵەتەکەین، ژنمان غەڵەتەکە، کچمان، کوڕمان، برامان، خوشکمان، دایکمان، باوکمان، هەمومان غەڵەتەکەین، کەسمان مەلایکە نین، کەسمان مەلایکەین نە. بەس ئەڵێ تۆ بێ مەلایکە بی، بەس من مەلایکە نیم. یاخێ وەڵای کاکە نابێتە، من نابمە مەلایکە، من مامۆسایەکم نابمە مەلایکە، قەتیش نابمە مەلایکە. بۆیە بە ئەو سیفەتە پیسەمان تیا نەبێ، چاکەی خەڵکی بشارینەوە و خراپەی خەڵکیش باس بکەین. خۆمان ئەوەندە عەیب و عارمانەیە ئەگەر خوا سەترمان نەکا فەزحمان دەکا.